دەزگای بەخشین لە هەموو بۆنە و یادێکدا هەژاران و بێ باوکان بەسەر دەکاتەوە، لەم جەژنەشدا پڕۆژەیەکی فراوانی قوربانیکردنی لە سەرجەم شار و شارۆچکەکاندا ڕاگەیاندووە. ئێستاش ئێمە ئەمڕۆ لە بەرنامەی بەخشینە نووسینگەی غەڵیفان بە هاوکاری برایانی ئەنجومەن هەڵساین بە زیندووکردنەوەی سوننەتی قوربانی، لە ئێستاش لە ئێستاشوە هەڵساین بە سەربڕینی ئاژەڵەکان و 32 32 ئاژەڵمان سەربڕی 28 بزن و چوار مەڕ و دوو ڕەشە وڵاغ. ئەمڕۆ وەکو خۆبەخشێک کە هاتینە لێرانە بۆ زیندووکردنەوەی ئەم سوننەتە بەرز و پیرۆزە لە دووەم ڕۆژی جەژنی قوربان بە هاوکاری نووسینگەی بەخشین ناوچەی خەلیفانی کۆمەلی ئیسلامی بۆ ئەوەی ئێمەش ئەو ئەجر و پاداشتەمان دەست کەوێ. بە ناوی خوای گەورە ئێمە دوێنێ هەرستاین چوین بەرەو شاری هەولێر ئەو حیوانانە ئەو ئاژەڵانان لەوێک هینان و ئەو ئاژەڵانە ئێستا مەرجی شەرعیان تەواوە و مەرجی تەندروستیشیان تەواوە و ئێمە لێرە بە پاک و خاوێنی سەریان ئەبڕین و دابەشەکەین بەسەر فەقیر و هەژارەکان. متمانەبوون بە دەزگای بەخشین وایکردووە خواپێداوان لە ڕێگای دەزگای بەخشینەوە قوربانیەکانیان بکەن و لە ڕێگەی ئەوانەوە بە دەستی هەژاران دەگەیەندرێت و نووسینگەی خەلیفانیش لەم جەژنی قوربانە توانیویەتی قوربانیەکانیان بەسەر 300 ماڵی هەژاری دەڤەرەکەدا دابەش بکات. خوای پەروەردگار ئەفەرمێ لە مەدحی ئەو کەسانەی کەوا ماڵی خۆیان دەبەخشن و نیەت و ئەجری خۆیان لە خوای گەورە حیساب دەکەن ئەفەرمێ، من ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرە واللە یقبض ویبسط وإلیه ترجعون. ئەم ئایەتە جوانە فێرمان دەکات و هانمان دەدات لۆ ئەوەی چشت لە پێناوی خوادا ببەخشین بە تایبەتی لەو ڕۆژەی کە موسڵمانان لە شێوەیەکی زۆر خراپ و قەیرانێکی قورس داینە، بەخشین لەم ڕۆژەدا گەورەترە لە کاتێکی دیکەدا کەوا خۆشی و هەرزانی بیت. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفان بە هاوکاری بەرنامەی بەخشین، بە هاوکاری خێرخوازان ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی سوننەتی قوربانی لە سنوورەکەمان. پرۆژەکەمان بریتی بوو لە 32 ئاژەڵ دوو ڕەشەوراق. و پرۆژەکەمان بەو شێوەی بوو هەرستان بە تەختێکردنی سنوورەکەمان ناو خەلیفان و دەوروبەری خەلیفان و گوندەکانی بەناونووسینکردنی ئەو خەڵکە فەقیر و هەژار و کەم دەرامەتەی. لەگەڵ نووسینگەی بەرنامەی بەخشین هەڵساین بە ئەنجامدانی سوننەتی قوربانی کە بە هاوکاری کۆمەڵی خێرخواز بوو خوای پەروەردگار پاداشتی ئەوان بداتەوە ئێمە بەو ئومێدەین کە بتوانین لەلایەن خوای پەروەردگارەوە پاداشتێکمان دەستکەوێ و سپاسی هەموو ئەو بەڕێزانەشەکەین کە وەک خۆبەخش هاوکارمان بوون. نووسینگەی خەلیفانی دەزگای بەخشین خاوەن پڕۆژەی جۆراوجۆر بووە، پێشتریش چەندین پڕۆژەی خێرخوازی گرنگی لە سنوورەکەدا ئەنجامداوە و لەم جەژنەشدا پڕۆژەی قوربانیکردنی ڕاگەیاندووە و توانیویەتی دەیان خێزانی کەمدەرامەت لەم پڕۆژەیە سوودمەند بکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.